ئێوارەتان باش بینێرانی خۆشەویست خۆشحاڵەمەم ئێوارەش بارمەتی هاوکارانم لەگەڵتان دەبین. بینێرانی خۆشەویست لە پرۆگرامیم ئێوارەیماندا باز لە پشتیوانی و هەروەها ڕۆڵی سەرۆک مام جەلال دەکەین لە کردنەوەی مۆزەخانی سلێمانی. بزانین تا چەند پشتیوانی مۆزەخانی سلێمانی کردووە، پشتیوانەکانی بە چ جۆرێک بووە، هەر لە سەرەتای کردنەوەی مۆزەخانی سلێمانی و هەتا دوایی بە میوانداری کاک هاشم حەما عەبدوڵڵا بەڕێوەبەری مۆزەخانی سلێمانی. بەخێربێ کاکاشم، سوپاس بۆ ئامادەبوونت. کاگەشم وەکو دەزانین کە پێشتر مۆزەخانە هەبووە لە شاری سلێمانیە، بەڵام دواتر لە ساڵی 2000 بە شێوەیەکی ڕاستمی مۆزەخانە کرایەوە و سەرۆک مام جەلالیش پشتیوانێکی گەورەی ئێوە بوو لەکردنەوەی ئەم مۆزەخانە. پێم خۆشە لە دەمی بەڕێستەوە ئەو زانیارە نەمە پێ بدەیت. سپاس بۆ ئێوە. ڕاستیەکەی ئەو کاتێمە کارمەندی مۆزەخانی سلێمانی بووین بەڕێز کاک شێخ محەممەد شاکلی وەزیری ڕۆشنبیری وتی پێویستە لە مۆزەخانە ئیتر بکرێتەوە، ماوەیەکی زۆر کەمی بۆ دانابووین، وتی لەسەر ڕاستپادەی بەڕێز مام جەلال پێویستە مۆزەخانە بە زووترین کات بکرێتەوە. ئەو کاتە ئێمەش ژماری کارمەندانمان ڕاستیەکەی کەم بۆ، یانی بە پەنجەکانی دەسەرژمێرا 5-6 کەس بووین. هەوڵێکی زۆرمەنا ئەگە بڵێ تاکو ئەسران و درنگانی ئێوارەش ئەماینەوە بۆ ئەوی لە ماوەیەکی قیاسی زۆر کەمە بتوانین مۆزەخانە بکەینەوە. خۆتان زانن کردنەوەی مۆزەخانە مۆزەخانەیە کە ماوەی ئەگەر بڵێم لە ساڵی 1970ەوە دەرگای داخرابوو بەهۆی جەنگی عێراق ئێرانەوە، دوا بەهۆی 20 ساڵ هەڵگیرا بوو. نمایشکردن و دانانی لە ماوەیەکی کەما کاتێکی زۆری ئەویستیکو، بڵام ئەوە بۆ مەسەلەن بۆ ئێمەوە دیاری کرابوو لە ماوەی مەسە بڵێن دوو هەفتەی ئاوی مۆزەخانە بکەینەوە، زۆر زەحمەت بوو بۆ ئێمە، زۆر هەوڵماننا ئیتر تاتوانیمان بە بودجەیەکی کەمیش، یعنی بڕاتان بێ ئەگەر بڵێم زۆر جار ئەو قوماش کڕین و ئەو پێداویستیانی کە لە نمایش و نووسینەکان و ئەو کارمەندانەی کە ئێمە لێوە بووین و لە دکتۆرە ڕافیدەکە ئێستا لە زانکۆی سلێمانی و بەخشان خان شوێنەوە، ناسووەفا خان و نەسرین و بوشرا و خۆم، یعنی ئەم چەند کەسە بووین، 5-6 کەس بووین. هەوڵێکی زۆرمان نا تاکو دەرگای پاچەکان نمایش بکەین بە شێوەیەکی تەواو. ئیتر دوا ئەوە بەڕێز کاکشێ محەممەشەکەلیمان ئاگادار کرد کە ئێمە ئامادەین بۆ ئەوەی کە ئیتر مۆزەخانە بکەینەوە. ئیتر ئەو ڕۆژی کە کرایە بوو بە مەراسیمێکی زۆر گەورە بە ئامادەبوونی بەڕێز مام جەلال لە 28 ساڵی 2000 بە شێوەیەکی فەرمی دەرگای مۆزەخانە کرایەوە. بۆ ئێمە ئاهەنگێکی زۆر خۆش بوو بەڕاستی پشتگیری و پاڵپشتی بەڕێز مام جەلال بۆ ئێمە پشتگیریەک بوو کە ئێمە دڵسۆزانەتر. خۆتان زانن ئەو ئیشانە زۆر تایبەتمەندی هەیە، ئیشی بە تایبەتی ئیشی شوێنەوار. پشتگیریەکی بەڕێز مام جەلال لە گەڵابی پشتگیری بەرپرسانی حکومی و حزبی لە پشتەوە بێهاندەرێکی زۆر باشە بۆ ئێمە. ئەمە وای کرد کە ئێمە زۆر دڵسۆزانەتر، زۆر وەکو چۆنڵێن وەکو سەرۆک پێشمەرگە بڕاتان بێ ئەگەر بڵێم لەو ڕۆژی کە ئاهەنگ یعنی مەراسیمەکە بوو هەموو مانوبوونەکەمان ڕەویەوە کە ئیتر بەڕێز مام جەلال خۆی هات دەستخۆشی لێکردین و تەوقی لەگەڵ هەرمومان کرد و ئیتر دکتۆرە ڕافیدە ئەو کاتە ئەو بەڕێبەری شوێنەوار بوو. ئیتر گەشتێکمان کرد هەتا بەڕێز سەرۆک کۆماری ئێستا دکتۆر فواد ماسوومان لەگەڵا بوو کە ئیش هاتو بوو، چەند بەرپرسێکی کەش هاتو بوون لە مەراسیمی کردنەوەی مۆزەخانە. نیۆڕۆکەی نیۆڕۆخوانێکی بۆ کردین لەسەر بڵێن بۆ ئێمە مۆزەخانە کارمەندان لە ئوتێل ئاشتی بوو، یعنی ئەو یادەوەرانە ئێستا لە لای خۆمانەکو کارمەندان ئەو گروپی کە ئیشمان کردووە وەکو یادەوەرێک لامان ماوەتە و پشتێکی خۆشە بەڕاستی بۆ ئێمە. هەر لەو کاتەشە بەڕێزی دەفتەری میوانداریمان هەیە، یەکەم کەس کە سەردانی کردو کە نووسیوێتی بەڕێز مام جەلال بۆ نووسراوەکەشیمان نووسراوەکە بە شانازیەوە لە بەردەستمانە لە مۆزەخانە مینێران ئەیبێنن لەسەر شاشەش ئەیبێنن. ئەتوانم ئەگەر خۆشە بەمان بخوێنیتەوە بۆتان بخوێنەوە. بەڵێ باش، شەرەفی گەورەیە بۆ ئێمە کە بەسەرای بەڕێز مام جەلال بخوێنمەوە. زۆر شاد بووم بە دیداری هەڤاڵانی وەزارەتی ڕۆشنبیری و بەکردنەوەی مۆزەخانی سلێمانی لە 28 2000دا.
او ایما ایشان عزیبو او جان یعنی پروشیو دل سوزیه بو لهموان بدیم کردو هلا وزیر هوال شاکلی خوشکر عفیده و بریکاری وزیر و تاکو سر همون کارمندان موزخانه که که هیوادارم ببن نمونه خدمتکاری گل و نشتیمان و به حول و کوششی بردوامین موزخانه که زور باشتر گشب کرد وایلی بیت بیت موزخانه نمونه و شایسته شهری حلمت و قربانی شهری سلیمانی کردستانی رزگاری بیت بگومان او همو حول و کوششی دراوه با سازدانه و بجانه موزخانه که و با کردنوی چنشتی گرنگی شوینواری کردستان جگر رز و تقدیر و پیزانینه باید من آواتم سرکوتنی همو کارمندانی موزخانه که با گشپیدان و پرپیدانی موزخانه که همویان همیشه هر شاد و سربرز بن با پیش و برو پارستنی شوینوار میجوی یکان منو دوزینوان و باشتن رونکرنوی میجوی خوراگری نبزی گلی کردستان هر برژین با برای دلسوستان مامجلال 28-2000 دستگان خوش به دیارم مصرعوی سروگ مامجلال موزخانه که دادن دراوه دفتر یادواری کند اما که استا بینران که هاشون بای خوندی نوا تا چند گرنگه که بونی مصرعوی که یعنی کسی که سیاسی سروگی لموزخانه دادن دراتو اما تا چند حندان بو ایوا که به بردامی سری امن سراوا کنو بیر لو روزانه اکنو که موزخانی تی داکر آتو بیر لسخته کنو کنو زیادر حندانه که بردوان بر بگو پان اگر اماجو لخنوکاتی اتی الله و کچون پشگیری لکرمنداری موزخانه کن که بو اوی شنواری زیادر بدوزرت و موزخانه که پاریزن براتن بیا یعنی هل دو او همو من یعنی او کارمندانی موزخانه با پشگیری با تایبتی بلین برای سیروخان که او زو پشگیری ام کاری ایمه کردو تانی مانا موزخانی سلیمانی نکل سر آستی حریمی کدوسان لسر آستی عراق و نوچکو لدر اولاتش که باسه که که باسی شاری سلیمانی که موزخانی سلیمانی که سنبول گرنگ گشاوکانی شاری سلیمانی امش به پشگیری و پال پشتی اوان نبوه اما اوکو کارمندان نمانه توانی او همو او بکنیم بلان پشگیری و پال پشتی اوان وایلی اما که هندره که باش بیبو اما که بتوانین دل سوزانه تر کارکنی خوبان به انجام بگین زور باشه دستان خوش بد لدوی کرنوی موزخانه به شبکه رسمی لدوی اوه سرگ مامجلال چون هاو کاری کردن با نمونه لب دابین کردن و کرینی آسواره کن خود اوشتانه که پیویست لنا موزخانی اگده بونی هبید بله راستی که خودتان زنن اما او بله نکو موزخانه او هاو کاری با اما حتنی برزی بو اما پشگیری که زور بو بلام دو او اما لدیداره که شرفی من پی بخشا سردانی برز بام جلال بکنی لقلا چولان منو دکتور رافیده لیو دو من لیکه که پشگیری اما پیویس من به هنی کرسه و کلو پلو پی داویستیه لهنی کرسه بو داوین که دو من که اوتومبیل اک منو بچکر راسته که اوتومبیل اکن من بلین لرابرینی لسالی نو یکا دیار نما ایتر فرمانی که اتومبیلی که تازه من بوهات دو اوا اوت من شوینو عرکان من پیوسی به پاسوانه شوینو پاسوان من نیه با همو شوینه هر برزی لو دقا بروز که کر با همو هزی پیش مرگی کردوسان که همو پیش مرگی یک پاریزری شوینوار بیه همو من لسر من شوینو عرکان من بپاریزین بگو من اگر بین سر او پشگیری او دعمی برزی نبوایا لو چه زور شوینوار من بداخو که خود انزان دوی سالی نو یک و به هی باردوخی حریمی کدوسان و ابلوق عبوری خلق با دابین کنی به جیوی جیانی دا روی کرده هموش تک که بتوانی جیانی خوی پی دابین که به شکل آنه به داخل هنی نوچه شنواری من هی لشار زور لدشتی بیتوین و لو ناو بر شالاوی تالان کردن کوتن بلام خوشبختانه دوی بار چاکبونی باردوخی عبوری حریم او دیارده کم بو ایتر پیش مرگش وکو پاسوانی که شوینوار بو اما پال پشتی که زور برش بو بیگو من یعنی خوی هر بروسکه لیدانک و هر فرمان کردنک کاری که وای کرد که همو پیش مرگه ببیت پاسوانی شوینوار بو اما یعنی راستی که اوه بلا خودتان زنن او پیش مرگان قابلی گواست نوان لم اما ولی را بلا شوینی که ابن بلا وکو پیش گیری که معنوی با ایم زور کاری که زور گرنگ گوره با راستم دیاره ما پیشتریش لپروگرام کانی دیگه یعنی ام قصه من دوباره کردو تا واقعی که لا صفات جوانه کانی سروگ مام جلال
دلار او با کبدم داوا کاریکانی همو چینو تو ژکان او با وات اگر کس یک داوی هاوکاری پکرده خلور مادیو بیا خلور معنوی شوبت دستینه نا بارو کسکا و رگل شی لجی خو یعنی ولا مکی داوا توکا هسته کی خوشی به کسی برام بری بخشیو بیکمان باشه لدوی پروسه ازادی عراق دوی اول رولی سلوب مام جلال چی بو بگیرانه و اسواره کنه خود بو او اسوارانه یا خود او شنوارانه که ما ترسیل ناو چون یعنی اکرا رولی ام چی بولی رده من پیم خوشه چی رو که اواتم با باز بکم لیره اشکا خوم منو که کمال او برای بری شنوار لم چی رو که حادثه اوین لپروسه ازادی راستی که من خوام بو کهوتم موزخانه کن بپاریز رین لبه تابتی اشوینانی که اگر هزی پیش مرگی اشن نایی به تابتی شاری کرکوک برای سیروخان خوی چو بو شاری کرکوک و موزخانه که بسر کرد بو برک پاری یا بو کسانی پاسوانن لی پاسوانی او اشوینه بکن ایمه لمنو که کمال چون بو موزخانه عراقی و حد بپلین بو همان اوی که بو کرکوک کراوا هاو کاری که موزخانه عراقی بکن به داخل موزخانه عراقی کار ساعتی که نخوش بسر او که به طالان برا و شتکانی تیک هموی فرهود کرا پنیگ لی پرچکانی و شوین دام و که بینا نما و که کرس و پیدایو سکان اما چویت من اما لسر راس بادی بار اسمان جلال هیرو خان هاتین چی تم پیوسا او کاری تم کین باشا ایتر اوان راسی که و تیان نا اکم روز تیان نا هیچ من پیوز نیا و هیچ من ناوی لکه تیکا جوری برابر کسی تیان بود دانیشه جامعه که اشکابو میزه که اشکابو و کچم لینا غروری کن تیابو او دقیقه بلان برو جی دواتر اما چوی نوت من اما اگر اینو با سلیمانی چی تن هی با بدرستان بنوسن راسی که ایتر دکتوری که افرت عربی لیا با دکتور هنا ایناو و تیم با بچین داو امریکی کم کن سوال و هم کن با امانا هر هاولاتی خو مانن و خلکی امولاتن باب زین اوان چی من با کن من او ورقیس بیو بنوسن والا دست یعنی کرد بنویسیم تقریبا سه چهار لحظه پیدا ویسیان نویسی که پیشون بام کرده سو پیدا ویسیان هست. بوده همین که بالیم بای فرمان بد دوام که. باشه. لحاتی ندار و راسته که مش بو اوی زودترین کرد او کوکین هر براتم بیا صوت بو اگه بالم اتون بله کنی هر خانم بینی که آروی بر او شارع الامیرات لوبسا ولی مالن برگ کلی آبوم چیم ات ملا هر خان کت نکیو من نه تو بنای تو دوای شیکیو آمان کردی دستان خوش بیار چند تن پاره پیوسته تو مال توقع کنم به $1000 بتوانین امپی دایسیانه در بین کن راستی که خوی امکم باز کنم ل تقریبا ساعت سه دوانی رو بو باشه اتر خوی متی من آنی پیام شجوارقی همی متی به آویکش سانه گریم بیه اسب و دعوینه کم لو دقا و امش بله من بو بو اوی که بلین زوب چین لبازار شد کن چکل دوری ساعت پینجا دوکان و بازار در اخرا بردوخی بغا او کاتا زور باش نبو راسته ایتر راسته که چو جورکی بر اسم هم جلال ها ایتر چو لچاکت مام جلال او کاتا خوت بو اسراحت یکر لچاکت اکی او چوار ورقی در کرد و اوی یامی بده ورقا ایتر تو اتوانی مام بچین هنگ لو پیداویسیانه دابین کن هچن هنی کیم نمان توانی همان روش بروجی دواتر توانی من شتکانه بود دبی که اینو بینیم با مزخان عراقی یعنی اما راسته که اگر بلین اما لورا نبینین که برای اسم هم جلالی هیروخان او پشگیر و پال پشتا شب و اما نمانه توانیم چین او قصانه بکنین بچین بناوی اوان شو اوتمن او کار من کرد بو اوی که وکو کرد وکو اما چو بلین لکاتی تنگانه بتوانیم بدن هاو کاری هم کن و یعنی اما بو اوی که پشگیری اک بو اما جگلو حزگم آماشه بخالی که بم لدوی پروسه ازادی و خود انزانن شنوارکان بشالاوی تالام کردن براستا به طبتی نوچکانی دروی حریمی کردوستان لدوراس و باشوری عراق به شکل پرچانه حتا سنوری پارزگای سلیمانی هم اما بسپاس و برادرانی آسایش و پولیس رولی زور برچاین ها بولا لوی که او پرچانه نیلم بروات در و بلام جماره که زور لو بو که بتوانین دستی به سرا بگیرین با اما لرهی که اکبر زانو که شون دستی زود دیاره لموزخانی سلیمانی توانی من با که اکبر زان بلین چون بتوانی ام پرچانه لفوتان بپارزین به حکم پیوندی تایبتی بلین زوری که اکبر زان با برای سیرو خان و ایتل برادرانی مکتبی سیاسی اتمن پیوسته ایم او بودجه دبین که این پاره که من لبرده سر بتوانی اینو پرچانه بکرینم با این نروات دروی حریمی کدوسان باشه
اگر لیرش بمینه تو زور باشتره وگلوی بروات دروی هرم چکه که چو دروی عراق بلین دروی هرم گرانوی زور زحمته دست نکوی تو او کچون لین ایتر بدای کباو که بیه نازانی اما هیچوی هیچ شوی نکم توانی من جماره که زور پچه اصوار باشی و کوکینو یکم کسیش پر اسمام جلال بود که بودجی ترخان کرد با کرینوی ام احسوارانو بینین و با موزخانه دواتر برای سیروخان اندر دعا و که قبات که کلو ابراهیم احمد اندر دعای اونا راسته که چون الله روخان با ام نخوش بود اونا دعای بودجه بکین ایتر خیلی اثر بودجه اداری سلیمانی حکومتی حریم کدوسان باشا توانی من نزیکی جماره که اگر بلم دیان هزار پرچه من کو کرده و که اما جیشان عزیب و اما و همه آن پرچانش کرانه به هاوکاری سرگ مام جلال و هر وقت خاطو هیش بله بله اونجا هم بسم لو اوه که او پشگیریه با ایمه با هندره که ایمه استاتوانی نام موزخانی سلیمانی نو بنین دو همه لسر آستی عراق و یکم لسر آستی هرم و امش کاری که زور گوره با ایمه براستی چکن ولی هاو جماری که پرچه اصواری زور زور من لبرده سابو بوتا سرچاوه ایک مادی خام با خوینکاران به طیبتی اوانی که نامی ماستر دکتوره اخوانی لدر و ولاد او پرچانه ابن وکو ایبن وینی اگرن و توجینوی لسرکن لزو استت اصد چند نامی ماستر دکتوره لسر ور گیره که ایمه با ایمه امام جیشانازیه براسی اگر اوانه با ایمه او اخوان کرانی ایمه بچونه لموزخانه کانی ولن لعراق لشونی که پرچان ورگتا بلان خوشحالی و لشاری سلمانی بشار... بخوشحالی و اسلام او من هیا او براسی بحشا دستکان خوش بردام و بیلن گفته که کن من بلا بینرانی خوش رویست با پیکوام بینری بوتاری سرک مام جلال بین با پشتیوانی کردنی لحونر و هنرمندان لم کات دام من دمی بنایی چه تی نشمانی کردستان و ام بالا نتام بود پات کم و که همه همی شهر هالگری دروش می آزادی و دادن کردنی آزادی جان دمین با هنرمندان آزادی بی سنور بی قید و شرط به همو پرمانای خوی و جانش به پیتوانا به پیتوانا و به پی امکانیاتی موجود ایشالله هول داده این زیادترش لزاران کمک تام که این لوم میگانه دارم بله لگل تانه بردام دبین دگرم بولی تو کک هاشم اگر به دقیقی پیما بله خود اگر زنیاری که همان بدهید لسر میجوی او پرچای خود و اصورانی که استاد لناو موزخان سلیمانی دبونیان هست خودتان زادن کردوسان اگر با سرچای میجوی کن بگرین و بلانکی شهرستانی دهند راسته که مروو لچخی بردین و لاشکو تکانه جیا و سرطای کشتو کالا کردوسان نبوا سرت آجل کرد مالی کردنی آجل هلا کردستان ابو اما ولی اکا که کردستان زود دولمنه با میجوی کن او میجوی کنه پیویسته لشوینه که نمایش بکرید بپاریز رید با اوی ایما وکو پسپوران ارکی سشان مانه چون او پرچانه نمایش بکین به پشوازی که زنسی کنو پشکنینی با بکرید لموزخانه نمایش بکرید با اوی خوینکاران و تیجران و میوانان و بتایبتی میوانانی درو بزنن ام کردستان چند دولمنه به آسوار به مال همو ولاتانیشا او که گرینکی زوری پیدره موزخانه موزخانه تو چی سردانی موزخانه که سردانی هر ولاته که میجوی اون تویا یعنی لبرشاو تاو لبردستا راسته امش اکری بلین او پرچانه پرچه من هم میجوی ست هزار ساله ما پیش یعنی او میجوی که زور زور گرینگ پرچه کولای که بردینه لشناری برده برکت وزراوتا اما ام پرچانه پرچی هنده دگمن من للا که اکری بلین اصابوتا همه یک با موزخانی سلیمانی یعنی نمونه من با او بردکه شهید غریب الله دنیا که بردکه پاشایی که می نشینی سیماری ما که بردکه اصلا موزخانی سلیمانی ما و تو سو هشت دیانو سینی لسر و
هاوکارم بڵێم برا عزیزم دکتۆر کۆزاد و دکتۆر ڕافیدە خوێنوویانەتەوە لە مۆزەخانە نمایش کرا. بەڵام وەکو شانازیەک لەبەرەوەی شەهید غەریب هەڵەدینی پێشکەشی مۆزەخانەی سلێمانی کردووە ئەو نامەنابەردەکەی شەهید غەریب هەڵەدینی. تابلۆی پێنجەمی ئەفسانەی گلگامش کە لە جیهانە دەگمەنە ئێستا لە مۆزەخانەی سلێمانی ئێمە نمایش کراوە. پارچەی زۆر گرنگ و دەگمەنمان هەیە کە شایستی ئەوەیە کە ئێمە ئێستا هەتا حەزەکەم لێر ئاماژەبەوە بم کە ئێمە نیازمان بوو کە مۆزەخانەیەکی زۆر گەورە هەر ئەو شوێنی خۆی زۆر فراوان کەین بە تایبەتی دوای سەردانی چەند جاری هێرۆخان و وەرز دکتۆر بەرهەم کە ئەو کاتە ئەو سەرۆکی حکومەت بووکە بەڵێن ئێمە پێدرە کە مۆزەخانەی سلێمانی فراوان بکرێت لەبەرەوەی ئەو هەموو پارچە ئاسەواری هەمانە پێویستە لە شوێنێکی شایستەیە دابنرێت. حەزکەم ئاماژە بەشتی بکەم ئێستا هاکەوتۆ یادمدا لە تۆپ لولەیەکی تۆپی سەردەمی عوسمانی لە ناوچەی لە سەگرمە لە قەراغ دۆزرابووە. ئیتر بەهۆی ئەوەی لە بینی دوو بنەماڵا بیکەن بیبم بۆ خوێنە چەند دابەشیکەن بەڕێزمام جەلال ئەوەی پێزانی هێنایەوە لە ڕێی بەرنامەی کەشکۆڵەوە پێشکەش بۆ مۆزەخانە کرا. ئێستا ئەو تۆلو لە تۆپەش هەر بەناوی نووسراوە دیاری بەڕێزمام جەلال بۆ مۆزەخانەی سلێمانی. ئەوەش حەزم کرد لێرە ئاماژە بۆکەم. یعنی زۆشتی گرنگمان هەیە ئێمە لە مۆزەخانەکە هی ئەو کەسایەتیانە کە پێشکەشی ئێمەیان کردووە واتە کەسایەتیەکانی ڕۆڵێکی بەرچاویان بێگومان بۆ ئەڵەمە جگەلەوەی ئەو لەو پارچانەکە کە ڕاونەتەوە جگەلەوە ئەوانیش ڕۆڵێکی بەرچاویان شتێکی کەشەی هەر لەسەر ئەو مۆزەخانەکە ئێمە کارمان لەسەر کرد. جارێکیان ئیبراهیم جەعفەری سەرۆکوەزیرانی عێراق لەگەڵ بەڕێزگاک مەلا بەختیار سەردانی مۆزەخانەیان کرد و ئامێری ساردی گەرمیەکەمان ڕاستیەکە ئیشی ناکرد. زۆر گەرم بوو. ئیتر وتی کاک مەلا بەختیار وتی بووە گەرما وتم قوربان بوجەمان بۆ تەرخانکەن با تەوری دەکەی چاکەین. ئیتر دوای تقریبان دوو هەفتەیەکی پێچوو بە ڕێزی سکرتێرەکەی تەلەفۆنی بۆ کردم وتی وەرە کاک مەلا بەختیاریشی پێتە کە چووم تۆ لەسەر ڕاستبادی بە ڕێزمام جەلال ئەوە بڕێپارەتان بۆ دانراوە بچن مۆزەخانەکە تەبریدەکەی چاپکەنەوە. پارەکە زۆر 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 لەوە زۆرتر بووکە ئێمە تەبریدەکەی پێچاپکەینەوە. ڕاستەکەی نەمانەزانی چۆن ئیشی تیا بکەینەوەکو چۆمڵێ بۆ ئەوەی پارەکە بە هەدەر نەڕوات و لە دیکۆراتابێ ئیتر لەگەڵ ڕێکخراوی یونسکۆ کەوتینە گفتوگۆ کە بتوانین چۆن ئێمە مۆزەخانەکە بە شێوازێکی زانستیانە نۆژەم بکەینەوە. یعنی وەکو چۆمڵێن چۆن ئێستا نەخۆشخانەیە دروستەکەیت ئەبێت بنەمای نەخۆشخانە بێ ئەو مۆزەخانەی چۆن نۆژانی کەینەوە. ئیتر ڕێککەوتین بە هاوکاری بڵێن بوو بە ئیتفاقێکی ڕەسمی لە نێوان حکومەتی هەرێم و یونسکۆیە کە ئەوانش بڕێک پارەیە خستە سەر پرۆژەکە و بوو بە پرۆژەیەک بۆ ماسەرپلانی مۆزەخانەی سلێمانی. یعنی هەوێنی پرۆژەی ماسەرپلانی مۆزەخانەی سلێمانی لەو پارەیە بووکە ڕێزمام جەلال پێشکەشی مۆزەخانەکە بۆ ئەوەی کە ئەتوانین بڵێن لە عێراقشە ماسەرپلان بۆ مۆزەخانە نەکراوە کە ئێمە بە شانازیە مۆزەخانەی سلێمانی قۆناغی یەکەمی مازۆر بەسەرکەوتی کرد و قۆناغی دۆمی بەداخەوە داعش بەموو بەرنامەکانی تێگایی شەڵای تر بتوانین لە ئەگەر بارودۆخی دارایی حکومەتی هەرێم گونجاو بوو بتوانین مۆزەخانەیەک دروست بکەین کە هەر لە شوێنی خۆی بۆیاخود لە شوێنێکی کە بێ فراوانتر و گەورەتر بێ کە بێتە چکە خۆتان زانکو بەڕێزت ئاماژت پێیە هەج میوانێک سەردانی شارێک ئەکات بە تایبەتی ئەگە میوانی لە ئاسی بەرپرسا بێت یاخود گەشتیارەکان بێ مۆزەخانە لەکوێیە. مۆزەخانە ئاوێنی گەشتی شارستانیەتی ئەو شوێنە ئەو شارەبشانە. گرنگی پێدانی لەلایەن حکومەت و ئیداری ئەو شوێنەوە گرنگی پێدانە بە هەموو مێژووی کۆ بۆیە زۆر گرنگە کە ئێمە ئەو مۆزەخانەیە بکەینە مۆزەخانەیە کە شایستەی ئەو مێژوە دەوڵەمەنە بێت کە کوردستان لە درێژایی مێژوو تاکو ئێستا پیاتێ پڕێت. ئینشاڵا چاوەڕوانیەوەکەین کە زۆر لە ئێستا باشتر و هەروە کاری تێدا بکرێت و فراوانتر ببێت یەکمان بە پشتیوانی و هەوڵەکانی بەڕێستان. کاکاشم لە بەرنامەتانە نییە کە بۆ نمونە ئەو کەلوپەلانی کە سەرۆک مام جەلال لە ژیانی ڕۆژانەیدا بەکارهێنەوە خۆی بە درێژای تەمەنی خۆی بەکارهێنەوە بۆ نمونە گۆچانەکەی یاخود عینەکەکەی ئەمانە بتوانن لە مۆزەخانەدا دابنرێت. وەڵاهی من بۆ ئەوە بەڕێزپام جا زۆر زۆر لەوە گەورتە پێویستە مۆزەخانێکی تایبەت بۆ ئەو دروست بکرێت. من ڕاستەکەگرنگە هەمووی بمێنێتەوە. گرنگە مەسە بڵێن ئەگەر بکرێت ئەو شوێنانی کە ئەو بەڕێزی تیا ماوەتەوە یاخود
تیا ماوی کی بسر بده بو کو موزه کی لیبه بو خلق بچت بردام سردانی او شونانه ک ولین له هر شو نیک بیت حزه کم با ماجه بشتیب کم ک دکتور رافیده بو بس کدن داری کی گوره هه ل ل ل لای بتوینا پیلن داری کی امام جلال خلق وکو خوشویستیش سهرش نجر او داره داری کی زور گوره یا بلام لبری برای اسمام جلال کاتی که لسردمی که لماوی که لوی وکو بارگای با تی حواتو استش خلق وای پیاله من راستی که لسر اوی برای زد که اوشتانی برای اسمام جلال لائم بینه تو وشانازی و شرفی که گوره با ایما که او کرسو پیدایو سیانی امام جلال جین روزانی خواه بکاری نو لائم بینه تو بلام من پیش نیارم اوی که اگر هر مالکی خوشی بیه بشه که هلی بکرت موزیک با ای خلق بچه لبی و با زینوی چکا شوی نکی خویتی همو من یادواری جوری میوان و پیشواز یشتکان من لتلویزیون نکانا بینیو یا خلق کچو تاوی او شوی نوکو خوی بمینه توا من حتی جاری کم برای سیر خانم اتم دادا پیویستا اشتکانی برای اسمام جلال هموی بپارزید چکا پیویستا اوشتانا با قناقی که دواتر هموی حل بگیری بمینه توا ایتر دیار اوکات بیروکه که پی باش نبود بالام هیوا دارم لامودا پیوسته و زوجه کاری دست بکری اگر لایم اج دانیان و شرفی گوره لاموز خان سلیمانی هم زور باشه باشه که گاش من استاد پروسی گران بدوای شوی نواره کنم بر دوامی هی دشوی نجیا جا کن پشه بله بله خود انزان لدوای پروسی آزادی و بر دو خیبلین آسایشی حریم کدوسان لبر بو وای کرد که زور بی تیم بیانه کن بین لسنوری لحریم کدوسان کاری روپیوی و هلکالی نیزانی سیب کن کنو پشکنین جمع یعنی کار گشت اوی که ایمه لب چند سال ای دوائی دا تاکو پارو پیرن بس دو تیمی اوروپی لامریکا و تاکو یابان کاری هلکالی نیزانستیانه کرد امانه که هالکولی نیزانستی اکالم زانستی بو اما بس ما بوشه علم وکو اوانیه که اما هر کسی بچه چاله کل کنی و چی در بینه او توجینوانی اوانی کن لخولکش رو بگره توجینوی لسرکن تاکو شوازی بینا و کوپ و گوز و اپاچانی که در هنده به پی یاسای شوینواری عراق چکا اما تاکو استر معامله به یاسای شوینواری عراق کن او پاچانه ها چی در هنده دیتا موزخانی اگر لسلیمانی او تیم اشکایت سلیمانی لا بونمون لا گرمیان اشکا اچتا موزه گرمیان به پیاسا اوستان امنیتو اما والیه که دو که اما جماره کی زور پرچه اصواری باش من دست که تو لانجامی او کاری هلکولی نزانسی او تیمانه کردویانو سلام موزه خانه هم اما والیه که دو که پیویستا بگر موسر و خاله که ابی اما موزه خانه که زور فراوام کن گورتری کن چکه استه براسی با شوازی استه همانه جی نویتا بچوکه اکرد اما کاری زور گوره بکنین و کچو ملین شوازی نمایش که گورین سود لتکنولوژی تازه ورگرین بیرو که زور باش دیزاین کنی بشه و یکی باشتر بلا بلا لما سر پلان همو برنامه کن من آماده و کچون ایشی لسر کن به هیوان بتوانین اموزه وایلی بکن اونه گوره بیت اونه شایستی او بکن اگر لدهاتو شد جناحك ياخد بشك بو او پاتش اسوارانی بلن او کرس او کلو پلانی که برای اسمام جلال کدیتی لموز خانش داندی او شرفی که گوره بی و ابیت گوره ترین جناح للای امال لموز خانه باشا که گاشم لدوی پروسه ازاد کرد نوی مصل وقت زانی که اگر اینو بسر او قصه که وقت من لموز خانه یعنی گرنگا پیناسی ملت که خود منجوی که گرنگی او نتوی درخات و به همه شوکه که داگیر کاری که جید یا کم شد که هراشی لیکات و مترسیل نوچونی لسرا اصوار و هر و شوینوار و موزخانه کنه لدوای پروسه ازاد کرنوی مصل آیا برستان و کبرا بری موزخانی سلیمانی و هر و شوینوار نسن هیچ کرتن با کردوا که گرنگی زیادر بدن با اصوار و شوینوارانی که لمصل دابونی ها بداخل لبروی موصل جیر و کبلا اداری حکمتی حریمی کدوسانانی و پیاساش اما نتوانین معامله و کار کردن لگل آواب کنیم بلام لری برادران منو که هاوکاری پیوندی که باشی لگل موزخان عراقی برپرسانی شنوال عراقا پیوندی من ها با کچون بتوانی هاوکاری تام کن به حکم اوی که پارزگای مصلش دوره لشاری سلیمانی و اما نما توانی با پی پی ویساسین بس لو برویم که برای برای شنواری دوهوک و اوستون و رچکندی و نزیکا آن توانی بیتیان کاری رولی کن هبه ولی مکو ایمو سلیمانی به داخل چکه خود تانزانن زور آثار زنیاری بنا بو که داعش آثار کن در اهینه با اوی که با
وەکو بێتە سەرچاوەیەکی داهات و بیفرۆشێ بۆ مامەڵەکردن پێ چۆن لەوتی دەرەهێنا ئاسارش دەربێنێ. ئێمە ئەمانزانی ئەگەر ئەو ئاسەوارانە دەست ئێمە بکەوێت سەر پارەکەی ئەگەر بە پارە بکڕێتەوە بێتە سەرچاوی داهاتێک و ئەدرێ بە فیشەک و فیشەکەکان دێتەوە بە پێشمەرگەی خۆمانە کوچم بڵێن بۆ ئێمە ئەو پرۆسەیمان بە هیچ شێوەیە قبوڵ نەبووکە ئێمە بێین پارچە ئاسەواری مۆسڵ بکڕینەوە کە بهێنینە لای خۆمان. ئەگەر بشمان یعنی دەستشمان کەوتایە دڵنیا بە ئێمە ئەمان پاراست و ئەمان گەڕانەوە بۆ مۆزەخانەی مۆسڵ یا بۆ شاری مۆسڵ. هەر حەزکەم ئاماژە بە خاڵێکی تر بکەم لێرە لە دوای پرۆسەی ئازادیە و پۆلیسی پاسەوانی سنوور ئاگاداریان کردین کە هەنێ پارچە ئاسەواریان دۆزیوەتەوە. حەزەکەم بێن سەری کە مخۆم چوم کەسێرم کەسێکم زۆربەی ژمارەی مۆزەخانەی عراقی پێوەیە تم ئەلێرە ئەبێ بۆ سین کاتەی مۆزەخانەی عێراق بۆ هێناویانە بۆی بیفرۆشەوە. بە سپاسەوە وابزانم کاک فەخرەدین ئەو بەرفرز بوو ئەو کاتە چەند بەفرزەیەکی نادبوو کە بە قاچاق لە ناو سنووری ئەو کەسە بە قاچاق بردوێت دەروی هەرێمی کوردستان بەرەو ئێران لێوە کەسەکان هێنابوو و پارچەکانیان هێنابوو کە بینی ماسەیەم کرد هەمووی ژمارەی سپاردنی مۆزەخانەی عراقی پێوە پەیوەندیم کرد بە بەغاوتم ئەم ژمارانە هی ئێوەن یا خەڵک بە ساختە ئەو ژمارانی لیاوتی وەڵا هەموو ئێمەیە بینی هەموو پارچەکان نزیکەی سەد پارچە ئاسەوارە بوو هەمووی مانگەڕانەوە بە نووسراوی ڕسمی بە شێوازی ڕسمی بۆ مۆزەخانەی عراقی. یعنی ئەوە کارێکە وەکو چۆن بڵێن کاری پیشەوی ئەخلاقی خۆمانەکە ئەگەر پارچەیەکی هەر شوێنێک بێت ئەوە مۆلکی ئەوانە بێت بگەڕێنێتەوانێ. دەستەکان خۆش کاگەشم. زۆر سپاس کامێوارێ لەگەڵمانە بێ سپاس بۆ تاوی زانیارێکانت. بەڵە بینەرانی خۆشەویست پرۆگرامیم ئێوارێشمان پێشکەش کردن هەتا سبەینێ لە پرۆگرامێکی نوێدا پێتان دەگەینەوە. بخواتان لەگەڵ.